ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەوازن ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەزن لە ماڵی خۆم دانیشتوم هەموو دنیام نازن ترسم لە دوژمن نییە دۆستی خۆ من دەمگەزن ئەوانەی بەرامبەرم دایمەن دڵپڕ غەرەزن ڕووبەڕووی خۆم ناوێرن لە مەیدانەدا بەزن هەر کە ناوی من لێتن تێک دەچن و دەتەزن من خۆم ناخەماستی هەڵکی سووک و بێوەزن بەدرۆ بوختانی ئێوە ناشێتن پیاوی مەزن لای من پولێ ناهێنن دەڵی پەڕی کاخەزن لای من پولێ ناهێنن وەکو مێش و مەگەزن بۆ سوورە و جەنگۆیە باشەق بەلسی نازن بۆ سوورە تاقانەی سڵاو لە پیاوی مەزن بۆ جەنگۆ هەولێری ناوەکەم کردووە خەزن بۆ سوورە و جەنگۆیە بە هیچ کەسێ نامەزن و بێدات لای دڵی سوتاوی من خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من دەزانم تەواو نابێ حەسرەت و زوخاوی من چی بکەم هیچ کەس تێناگا لە حاڵی شێواوی من لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من لە هەر شێیەک دابنیشم دەکەونە بەرچاوی من ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من ڕوو بە ڕوو دەیان بینم دەبرن لە پێناوی من زۆرم کرد و زۆرم گوت شاید ناسراوی من ئینسانی کەرتێ ناگەن لە زمانی پاراوی من بەعزە کەسێ حەز دەکەن نەمێنێتن بەعوی من بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من گەر دژایە تیم دەکەن بەنگۆ ناکرێ ڕاوی من تا دنیا بە دنیایە نابن بە پێڵاوی من بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من بۆ سوورە تاقانەی لە تۆ بێ سڵاوی من تا خاشی بڕایتن ڕێزت لەسەر چاوی من لەگەڵ جەنگ و هەولێری ئاشنایە بە ناوی من بارزانی مەعرەزان تۆی دۆست و ناسراوی من پەرێشانم بەشم کەزی و ماتیە لا هەموو کەس بە دوورم ڕقم لە دۆستاتیە لە سایەی دۆستەکانمم هەرچی بەسەراتیە دۆستایەتی ئێستاکە باس بۆ مەسلەعاتیە هیچیە تا سەر نییە ماوە کاتیە هەرچی دۆستاتی دەکات بۆ پارە و داهاتیە بۆ زەمانەی پیاوەتی و هاتو شۆ خزماتیە ئەو ڕۆزەمانە وایە عەرزی عەزەلاتیە سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری فشەلاتیە یەک عەزی لە بیێم و دەماچەی کڕواتیە ئەوی ترق و مارسیە فێری کلە ئەواتیە شەوان لە تاسبیانێ لە لای زەماعاتیە یەشێ لە دوای کچانە و عەزی لە عەشقاتیە یەشی دیکە لە لایڤی خەریکی عزباتیە زنێ و دەدا بەم و بەو دەڵێ دیموکراتیە یەشێدایە عولاتە خەریکی خوێڕگاتیە یەک قەفمەری تیکتۆک و مەزەی سناپشاتیە بۆ سوورە تاقانەی بەعنەڵی لێم قاتیە دووبارە بۆ سوورەیە ئەو بەندەی خەڵاتیە لەگەڵ جەنگ و هەولێری دنیا بە ئاواتیە یەخوە تاڵی نەبینێ هەتا لە حەیاتیە
وای چێوەک من پەرێشانە هەست بە غەمباری دەکا بە نەفرەت بی زەمانە باستم یاری دەکا لەگەڵ منی غەریبدا دایمەی کاری دەکا خۆزگەم بەوەی کە دەمرێ خوددا ڕزگاری دەکا لەو هەموو دەردوژانەی خوددا قوتاری دەکا سێ بەشی خەڵکی ئێرە هەست بە بێزاری دەکا یەکێ سەری هەڵدەگرێ ڕووی لەناو یاری دەکا یەکێ مات و زەبوونە و یەکێ لاساری دەکا یەکێ لە ژیان غەریبە یەکێ زۆرداری دەکا یەکێ نان نییە بیخوا و یەکێ قوماری دەکا یەک محتاجی دەرمانێ و یەکێ دینداری دەکا یەک بەچە بازی دەکا و یەکێ دڵداری دەکا یەکێ زندی و زۆرزانە یەکێ غەداری دەکا یەکێ بابی مەلاکە و یەک کرێکاری دەکا بۆ سوورە تاقانەی نەڵێی کاری دەکا لەگەڵ جەنگ و هەولێری هەست بە غەمباری دەکا ئارەم بە نەشەی لێدا بەو سازە یاری دەکا هێ من بە نەشەی لێدا بەو ئۆرگەی یاری دەکا تەنگ و پەرێشانم کەس وەک من تەنیانە ئەو دنیایم لەبەر چاو سەعرە سۆڵەوانە شیوەن و گریانی من هەروە لە خۆڕانە لەو ژینە پەڕمەینەتەی دڵی من قوربانە بۆیە حەز دەکەم برم چاوم لە دنیانە دنیا پڕ بێ وەفایە هیچ کەس بە وەفانە خەڵکی دەورانە ئێستا لەگەڵ یەک تەبانە وا دەزانم کە دنیا هیچ کەسی تێدانە کەس تێناگە لە دەردم دڵی من زیندانە بەشی من یەشیدامە و تەنیا چاوەڕوانە حەز دەکەم نەزاتم بێ بمرم بەو ئاسانە ڕقم لەو زەمانەیە پڕی بێ ویژدانە بۆ سوورە تاقانەی بۆ توا و گۆرانە شێ دەڵێ کاکە سوورە سوڵتان و پاشانە ئەو زەنگۆیەم خۆش دەوێ دوایێ نەڵێی وانە بۆ جەنگ و هەولێریە هەر دەڵێی ئەڵمانە داواکاری کاکە سوورەی خۆشەویستە بۆ کاکە سوورە تاقانەی خۆشەویست دووبارە دەکەمەوە پێشکەشە بۆ کاکە زەنگۆ هەولێری خوێن و ڕۆژیانم پێشمەرگەی کوردستانم کوردم و کوردستانیم بەمان و بەلنەمانم بۆ خاک و بۆ وڵاتم سەژی دەکەم لە شانم هەتا ئەو کاتەی دەمرم لا نادەم لە پەیمانم بە هەموو دنیای نادەم بەهەشتە نیشتیمانم پێشمەرگەی ئەو خاکەیمە تا ئەو کاتەی بتوانم لە پێنەو ئازادیە خەبات و تێگۆشانم تەنیا لەبەرەوەی کوردم و کورد زمانم تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانم بۆ کاک سوورە تاقانەی هەر ئەتۆی پشتیوانم لەگەڵ جەنگ و هەولێری لە لوتفی تۆ دەڕەوانم لە بەعرەزان مەشهورە هەر بەندەی کاک بارزانم لە تەیراوەی مەشهورم من سوکەی کاک باوانم دنیای نادم کوردستانە خاچی من بوونە فیدایە و خاکە هەزارە سوار ساشی من دژمن چاویان هەڵنایە بە ئاسۆی ڕووناچی من هەتا کەی واز ناهێنن لە خاچی خەم ناشی من لە نەتەوەی کاوەیمە نەفرەت لە زوعاچی من لە خاچی خۆم ناوارم خودای تەنیا و تاچی من لەوەتەی هەم دەکوژرم تاکەی ڕاکە ڕاچی من با بۆ کورد و کوردستان بڕژێ خینی پاچی من بە هەموو دنیای نادەم کوردستانە داعشی من
وەکاک سوورە تاقانەی ژێت لە من بێ کاچی من ئەمە سوورەم خۆش دەوێ بۆ تۆی دەڵێم کاچی من کوردستان وڵاتەکەم دەڵێ بەهەشتی خوایە نەفرەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایە یان وڵات ئازاد دەکەین یان نەمرین لەو ڕێگایە هەر ڕۆڵەیە و گەلەیە قارەمان وازایە بۆ شەڕ لەگەڵ دوژمنان هەموو دەمژان فیدایە ئەوەی سەنگەری گرتیا پێشمەرگە و گەری لایە لەناو هەموو دنیادا گەلی کورد بێنەوایە ڕۆژهەڵاتی ئێرانە ڕۆژاواشی سووریایە لە باشووری عێراقە لە باکووری تورکیایە هەموو دژمنی کوردن ڕوو ڕۆژ بن لە دنیایە تورک و عەرەب و فارس لەگەڵمان ناتەبایە ئازادی و سەر بەخۆی کوردیان پێ ناڕەوایە کوردیش وەکو وڵاتان خاوەن خاک و ئاڵایە خاوەن چەندی سەرکردەی بوێر و بەتوانایە مێژوو لە یادیان ناکە لە بۆ هەتاتایە کورد خاوەن شێخ مەحموودە مەقامەکەی باڵایە خاوەن سەرکردەی بەرزی وەک قازی پێشەوایە خاوەنی شۆڕش ژێڕی وەک مەلام مستەفایە شێخ سەعیدی پیرانی ناوی لە مێژوودایە شێر بم شەهید قاسملو شەهید بوو لەو ڕێگایە سڵاو لە سەرۆگاپۆ لە دڵی هەموماندایە مامزەلال لە یاد ناکرێ لە بۆ هەتاتایە کاک نێفشێروان مستەفا ڕۆی ئەو کارێزمایە سەرۆک مەسعود بازانی بۆ کورد تاکە هیوایە بۆ کورد و بۆ کوردستان هەردەم پشت و پەنایە بەدڵ بە پاڕێمەوە لەو خوایەم تەمەنایە خوێنی شەهیدەکانمان خوایە نەڕوا بەزایە لە کوردستان بە دوور بێ هەرچی دەرد و بەڵایە بۆ کاک سوورە تاقانەی ئەو زەنگۆیە لە دوایە بژی سوورە تاقانە ئەو لای بەریتانیایە لەگەڵ جەنگ و هەولێری لە یەک نەبن خودایە هەتا خاچی بڕایتن ئەو سەرم لە ڕێدایە ئەو سەرم لە ڕێدایە کوردستانی شیرینم چەند غەریب و غەمبارە بەشی میلەتی کوردە غەم و دەرد و پەژارە ئەنفال و شمیاوارن کۆت و بەند و سێدارە تاکەی لە خاچی خۆمان ئێمە بکرێن ناوارە ئەوڕۆ میلەتی کوردم بە باشی ئاگادارە نایەڵین هێزی دوژمن ئەنفالمان کا دووبارە کامەگەل وەک گەلی کورد قارەمان و هۆشیارە سڵاو لە هێزی پێشمەرگە هێزێکی فیداکارە بێباکە لە دوژمن و تانک و تۆپ و تەیارە دەستای پێشمەرگەیە ئەو خوایە ئاگادارە پایتەختی گەشتیاریە شاری قەڵا و منارە شەهیدی زۆرماندایە باز ناکرێ بە ژمارە شێربم دایشی شەهیدان دڵیان چەند بریندارە بەغەمباری و ڕەشپۆشی دانیشتوونە بێت چارە کچ و کوڕی شەهیدان غەمباریان پێوە دیارە پشتیوانی گەلی کورد خودای پەروەردگارە خوایە لێمان بە دوور بێ هەرچی دەستی غەدارە بۆ کاک سوورە تاقانەی دەمێنێ ئەو یادگارە هەتا خاشی بڕایتن دوور بە دوور لە من دیارە لەگەڵ جەنگ و هەولێری بەناو بانگە لەو شارە ئەمن جەنگ و خۆش دەوێ بۆم لە جێی کەس و کارە بۆ بارزانی مەعرەزان بۆ من جێی ئفتیخارە ئارام بەلمەشەی لێدا لێدە بۆ ساز و تارە هێ من بە گرژی لێدا دەمێنێ ئەو یادگارە مامە جوانم تەسویرکە دەیڵێمەوە دووبارە لەبەر کامیرە دەمرم دەڵێ دەستگا و ڕادارە
خاو لە هێزی پێشمەرگە ئازا و مەردوو دلێرن بۆ شەڕ لەگەڵ دوژمنان ناشێن دەڵێ شمشێرن کاپسەنگەرەی عاسەیە پێشمەرگەی بۆ دەنێرن پێشمەرگە و جان فیدایی ڕەمزی قەڵای هەولێرن کچ و کوڕی کوردستان هەمووی وەک بەسکە شێرن ئێمەی گەلی کوردی یەک بین دوژمن پێمان ناوێرن کامەگەل لەم دنیایە وەک گەلی کورد چاوتێرن خاک و دەشتی کوردستان هەمووی پڕخێر و بێرن کوردستان وەک بەهەشتا بە شادی لێ ڕاگوێرن تاکەی خاچی کوردستان بە بێگانەی دەستپێرن بۆ سوورە و بۆ جەنگۆیە مەشهوری نێو هەولێرن بۆ سوورە و بۆ جەنگۆیە ئازا و مەرد و دلێرن هەردوو شیانم خۆش دەوێ